لە چوارچەوی چالاکیەکانی هەشتی مارس ڕۆژی جیهانی ئافرەتان ئەمڕۆ ناوەندی کاری هاوبەشی ڕێکخراوەکانی ژنان و ئافرەتانی دەڤەری کرمیان کە یانزە ڕێکخراویەوە دەڤەرە لە خۆ دەگرێت هەڵمەتێکی نەمامچاندنیان لە قەزای کلاری ناوەندی داری گەرمیان ئەنجامدا. ئێمە ئەمڕۆ وەک کۆمەڵای ئافرەتان لەگەڵ ناوەندی کاری هاوبەش ڕێکخراوەکانی گەرمیان ئافرەتان لە گەرمیان هەساوین بە ناشتنی 130 دار بۆ شەهیدانی شەڕی داعش، چونکە لە ئاستی گەرمیانە 130 شەهیدی شەڕی داعشمان هەیە و سوپاس شارەوانیەکەین کە دەرفەتی پێداوین و ئەم باخچە خنجیلانی پێبەخشین چونکە دارەکانمان تیابنێژی. هەر ئەمڕۆ ناوەندی کاری هاوبەشی ڕێکخراوەکانی ژنان و ئافرەتانی گەرمیان کە کۆمەڵەی ئافرەتانی کوردستان ڕێکخراوێکی دیاری ئەو ناوەندەیە لە کەلار کردبوونەوەیکیان ئەنجامدا و یاداشتێکیان ئاراستەی ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان کرد. لە بەرامبەریشدا بەڕێوەبەرەتی چاودێری و کەشەپێدانی کۆمەڵاتی گەرمیان جەختی لەسەر ئەوە کردەوە کە داوای ڕێکخراوەکانی ناوەندی کاری هاوبەشی ڕێکخراوەکانی ئافرەتان و ژنان بۆ سەروی خۆی بەرز دەکاتەوە. ئێمە وەکو هەشتی مارس ئەمڕۆ یاداشتێکمان هەبوو سەبارەت بە موچەی کەمەندام و بێوەژن و گەورەکتان کە ماوەی لە 2015 تا مانگی دووی ئەم ساڵ موچەکەیان لێ بڕاوە. ئێمەش ئەو یاداشتەمان بە بۆنەی هەشتی مارس ڕۆژی جیهانی ژنانەوە ئەو یاداشتەمان بەرز کردەوە بۆ دامودەزگا پەیوەندیدارەکان. ئێمە لە هاتنی جەنابی جێگری سەرۆکی حکوومەتیش بۆ گەرمیان یەکەم داواکاری و یەکەم یاداشتمان سەبارەت بە موچەخۆرانی چاودێری خێزان بووە کە بەشێکی گرنگی بریتیە لە بێوەژنان و گەورەکچان و خێزانی زیندانی کراوان و بەردەوام داکۆکیمان کردووە و داواکاری و یاداشتی یەک لە دوای یەکمان هەبووە لەسەر ئەو بابەتەکە موچەکانیان بۆ ببەسرێتەوە کە ئەمە ئەمڕۆ داواکاریەکی سەرەکی ئەم گردبوونەوەیە بوو لە ڕۆژی هەشتی مارس ڕۆژی ئافرەتانە. زیاتر لە 1150 سوودمەندی بێوەژنان و گەورەکچانمان هەیە وەکو ئافرەتان لە سنووری ئیداریی گەرمیان و سنووری بەڕێبرایەتی گشتیمان چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی گەرمیان و جگە لەوەش ژمارەیەکی زۆر لە خاوەن پێداویستی تایبەت و کەمەندامی مێینەمان هەیە لە تۆڕی پاراستنی کۆمەڵایەتیە کە ئەتوانین بڵێین زیاتر لە 12000 موچەخۆر و سوودمەندی مێینەمان هەیە لە سنووری ئیداریی گەرمیانە کە سەر بە ڕێبرایەتی گشتیمانن. ئەگەرچی ساڵانە هەشتی مارس ڕێکخراوەکانی ژنان و ئافرەتان لە دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان کۆ دەکاتەوە، بەڵام تەواوی ئەو ڕێکخراوانە جەخت دەسرەوە دەکەنەوە کە زۆرینەی داواکاریەکانیان دووبارەیە و تا ئێستاش جێبەجێ نەکراون. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.